بو چارەسەری کێشەی هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان عراق پێشنیازێکی نوێ بەوە کۆمپانیا نەوتیەکان دەدات و سەرچاوەیەک لە دانوستانەکان ئاگادارە زانیاری نوێی بۆ کەناڵ 8 نزیک لە یەکێتی ئاشکرا کردووە. کەناڵەش لە سەرچاوەی ئاگادار لە دانوستانەکان لەناو وەزارەتی سامانە سروشتەکان زانیوێتی. بەغدا ڕژبووە لە سەرەوەی نرخی هەناردەکردنی نەوت و سروشتی گرێبەستەکان دەبێت داو شێوی عراق بێت، بەڵام پێشنیازی کردو بۆ کۆمپانیەکان سەرجەم قەرزەکانی ئەو کۆمپانیانە لەسەر هەرێمی کوردستان هەیانە بیداتەوە بۆ ماوەی 10 ساڵ. دوو ڕۆژە شاندی هەرێمی کوردستان و ئاپیکۆر لەگەڵ وەزارەتی نەوتی عراق سەبارەت بە دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێمی کوردستان لە گفتوگۆدان و حەیان عەبدولغەنی وەزیری نەوتی عراقیش لە نوێترین لێدوانیدا بە ئاژانسی هەواڵی فەرمی عراقی ڕاگەیاندووە. لە دانوستانەکانیان بەرەو پێشچوونی و دووپاتی کردوەتەوە گفتوگۆ لەگەڵ تورکیاکەن بۆ دەستپێکردنەوەی هەناردەی نەوتەکە بۆ بەندەری جەیهان. ئەو سەرچاوەیە وتوویشێتی کۆمپانیا نەوتیەکان پێشنیازەکەی عراقیان وەرگرتووە وتوویانە گفتوگۆی زیاتری لە سەرەکەن و وەڵامی عراق دەدەنەوە. باوتەی حکومەتی هەرێمی کوردستان زیانی وەستانی هەناردەی نەوت مانگانە زیاتر لە 1 ملیارد دۆلار و کۆمپانیەکانی نەوتیش دەڵێن وەستانی پرۆسەکە زیانی زیاتر لە 17 ملیارد دۆلاری هەبووە بۆ عراق. لە 25 ئازاری 2023 بە هۆی سکاڵایەکی عراق بڕیاری دادگەی نێوبژیوانی پاریس هەناردەی نەوتی هەرێمی کوردستان ڕاگیراو. دادگاکە سزای 1 ملیارد و 500 ملیۆن دۆلاریشی بەسەر تورکیا سەپاند.